بەهۆی ئەو شەپۆلە بارانبارینەی کە هەرێمی کوردستانی گرتەوە لە سنووری پشدە لافاوێکی زۆر هەستا و بووی هۆی تێکچوونی ژمارەیەک پر لەسەر ڕووباری گافرێن و ڕێگای هاتووی چەند گوندێک گرفتیان تێکەوت کە ئەو پردەیە ئەوە تەقریبەن دوو ساڵە دووسکراوە جارێکی تریش کە لافاو هات بەشێکی ئەوبەری برد دیارە ئەو پردە دەکەوێتە بینی ناحیەی سەنگەسەر و گوندی ئاشوران دیارە هاتووەیەکی زۆری خەڵکی پەسوورانیش هەندێک بێردادێن بەڵام بەتابەتی ئەو گوندە ژمارەیەکی زۆر ئەوانەیە تەلەبانەیە کە لێر دەخوێنن پردەکەش بە خۆتان ببینن تەماشای کەن لەوبەریەوە کە بەشی ئەوبەری بردووە ئەوەی ڕاستی بێ دوسێ داریش داوا کراوە من کە ئاگامان لێ خەڵکی ئەو گوندە هاتوون داوایان کردووە کە ئەو پردە بە شێوەیەکی جوانتر بکرێ بە بەرەسەر بکرێ بە قایمتر بکرێ چکەوە چەندەمین جارە مەسەڵ ئەوە بۆ دووەم جارە دەبینن پردەکە ڕووی ئەوبەری تەناگڵی تێکراوە کە ڕووبارش لە سێکلەکەی دەبا پەکی دەکەوێ دیارە ئەو ڕۆلە بەهۆی ئەو بارانە زۆرە کە شەر لە شەوە بارانباریوە سەرجەم ئەو پردانەی کە لە سووری ناحیەی سەنگەسەرن ئاوا بەر شەپۆلی ئاوکەوتن و ڕێگاکان هەموو داخراون بمونەش پردی سەنگەسەر پردی خوار و تەپیوە پردی ئاشوران نەماوە ڕێگا قەتع بووە ئەو پردی ئێستاش کە لێ ڕاوەستاون ئێوە دەیبینن کە ڕێگان نییە بە هیچ شێوەیەک بۆیە سەرجەم خوێندکارانی سنوورەکە و سەرجەم هاوڵاتیانی ئەو سنوورە بێبەش بوون لە هاتوچۆ بوو ناحیەکان و خوێندکارانی بێبەش بوون لە خوێندن ئەو ڕۆ بەهۆی ئەو لافاوەی کە ئێوە دەیبینن و بەهۆی ئەو لافاوەوە سایدێکی پردی هاتچۆی سەرەکی نێوان قەڵات زێڕانیە پایەکانی ڕۆچن و بوو هۆی تەپینی پردەکە و هاتچۆی ئۆتۆمبیل لەم سایدە ڕاگیرا و سایدەکەی تریش بەهۆی هاتنی لافاوەوە چەو بردێکی زۆر لەسەر ڕێگا قیرەکە کۆبووە و گرفتی هاتچۆی بۆ هاوڵاتیان دروست کرد و تیمەکانی شارەوانی و پۆلیسی بەرگری شارستانی و ئاسایش و فەرمانگی ئاوی سەنگەسەر توانیان بە زووترین کات ڕێگاکە پاک بکەنەوە و هاتچۆ لەم سایدە ئاسایی بۆتەوە سنوورەکەمان زۆر بارانی گرتووتەوە ڕووباری گافرێن کە ئاوێکی زۆر هەستاوە سێ پرد لەسەر بەتەنیا ڕووباری گافرێن زەرەریان پێگەیشتووە لەوانە پردی سەنگەسەر کە ئێستا ئێمە لەوێ وەستاوین دوو پردایش یەکیان زەرەری پێکەوتووە پایە چەندا وەزیوە بەداخەوە ئێستا هاتچۆ بەسەریدا نەماوە هەروەها پردی سەنگەسەر ئاشوران ئەوی شەر ئاوەکە بردوێتی ئێستا هاتچۆی بەسەردا نەماوە جگە لەوەش پردی دۆڵی شەهیدان کە دەپەڕێتەوە بۆ بەری گرتک و پشدەرەڕەقا ئەویش هاتچۆ نەماوە ئاو بەسەری کەوتووە ئەم سێ ئێستا هاتچۆیان نەماوە زیانیان بەرکەوتووە بەڵام بەردەوامیش لافاو ئێستا و بارانبارین بەردەوامە و لافاو هەر لە زیادبووندایە لەبەرەوە مەترسی لە شوێنەکانی دیکەش دەکرێت تیمەکانمان بەردەوامن ئێستا لەلایەکی ترەوە پردی نێوان گوندی ئاشوران و سەنگەسەر پردی نێوان گوندی قەڵاتوکان و سەنگەسەر هەروەها پردی نێوان گوندەکانی پشدەرەڕەقا و سەنگەسەر بەهۆی ئەو لافاوەوە گرفتیان تێکەوت و ڕێگای هاتچۆی هاوڵاتیان لەم گوندانەدا وەستا و خوێندکاران و مامەستایان نایانتوانی دەوامی ئاسایی خۆیان بکەن ڕزگار زەهابی کەناڵی ڕاپەڕین ناحیەی سەنگەسەر